بۆ قایمقامیەتی سلێمانی، بۆ بەڕێز سەرۆکی جێگری سەرۆکی حکومەتی هەرێم، بۆ بەڕێوبەری گشتی وەبەرهێنانی سلێمانی، تکایە بێن بە دەنگمانەوە، لە بارێکی دەروونی ناڕەحەتاین، زۆر کەم کێشەمان هەیە، فەرامۆش کراوین، داواتان لێکەین بە دەنگمانەوە بێن، ئێمە هەموو خاڵەکانمان زۆرن، بە یاداشتێک پێشکەشتان ئەکەین و بڵاوی ئەکەینەوانێ. سڵاو و ڕێز. ئێمە وەک دانیشتوانی پڕۆژەی نیشتەجێبوونی هەواری فەرمانبەرانی زانکۆی سلێمانی کە پڕۆژەیەک لە ساڵی 2013 دەستی پێکردووە و مەبەستی لێ سوودمەندبوونی فەرمانبەرانی وەزارەتی خوێندنی باڵا بووە لە ساڵی 2019 وە تەواو بووە تەسلیمی بەشداربووانی کراوە بەڵام پاش وەرگرتنی یەکەکان بۆمان دەرکەوت کەموکورتییەکی زۆر گرنگ لە پڕۆژەکەدا هەیە و چەند جارێک گردبوونەوەمان ناڕەزایەتیمان کردووە داواکارییەکانمان گەیاندووەتە کۆمپانیای جێبەجێکاری پڕۆژەکە کە کۆمپانیای دایکە، بەڵام بەداخەوە تا ئێستا بەدەنگ داواکارییەکانمانەوە نەهاتووە و کە دابینکردنی خزمەتگوزارییە سەرەتاییەکانە بۆ پڕۆژەکە، بۆیە داواکارین لە بەڕێزتان بێن بەدەنگ داواکارییەکانمانەوە و بەم شێوەی خاڵ، یەکەم، وەرگرتنی پارەی سەعاتی کارەبا بە بڕی 300 دۆلار، ئەمەش پارەیەکی زۆر زۆرە لەسەر بەشداربووانە، بۆ بەشداربووانی شوقە و خانووەکان وەردەگیرێت، ئەم خزمەتگوزاریەی تێدایە لە هیچ شوێنێک سەعات بە 300 دۆلار نییە، وەرگرتنی 490 دۆلار بۆ سیاجی پڕۆژەکە کە ئەمەش خاڵێکە لەسەر پڕۆژەکە خۆیەتی بەڵام کۆمپانیا لە ئێمەی وەرەگرێت، وەرگرتنی پارەیەک لە بەشداربووان کە کڕین و فرۆشتن بە یەکەکانیانەوە ئەکەن بە بڕی ملیۆنێک دیناری عێراقی، ئایا ئەمە لە چ پەیوەندیەکی کۆمپانیا جێبەجێ کراوە؟ وەرگرتنی پارەی خزمەتگوزاری بە بڕی 35 هەزار دیناری عێراقی بۆ هەر مانگێک کە ئەم پارەیە زۆر زۆرە بە نیسبەت جۆری پڕۆژەکەوە لە ئاست پێشکەشکردنی خزمەتگوزارییەکاندا نییە کە دەبێت نۆ خاڵ جێبەجێ بکات بەڵام نەک هەر ئەم نۆ خاڵەی جێبەجێ نەکردووە بەڵکو نیوەشی فەرامۆش کردووە وەکو تەواونەکردنی سیاج و خەزانی ئاو و نەبوونی سەوزایی و بۆیە داوای قەرەبووکردنەوە و کەمکردنەوەی خزمەتگوزاری دەکەن کە 35 هەزارە. نەبوونی ڕێگای هاتوچۆ و خەتی پاس، بەشداربووان ناچارن بە تاکسی هاتوچۆ بکەن، تاکسییەکانیش نرخیان ئەوەندە بەرز کردووەتەوە ناچارین چونکە ناچارین ئێمە هاتوچۆیان پێ بکەین. لە گرێبەستەکەماندا لە نێوان کۆمپانیای دایک و بەشداربوواندا کارەباکەمان دفنە 33 کەیڤییە، بەڵام کۆمپانیا گۆڕیویەتی بە 11 کەیڤی بە زاهیری. لەبەر ئەوە کەمترین بۆی کەمترین پارە سەرف بکات، بۆیە پێویستە قەرەبووی بەشداربووان بکاتەوە کۆمپانیای دایک. دانانی مەسعەدی گەورە و بچووک لە گرێبەستەکەدا هەیە، بەڵام تەنها مەسعەدی بچووکی داناوە، بۆ ئەوەش کۆمپانیا دەبێت قەرەبووی بەشداربووان بکاتەوە کە باڵەخانەکانمان شەش قاتە. هێنانی ئاو بە تانکەر کە ئاوێکی زۆر پیس و پڕ لە خەڵتە و پیس و شیاوی خواردنەوە نییە، کەس بەکاری نایەنێ بۆ خواردنەوە، هەموو ناچارین ئاو بکڕین. تەواونەکردنی خەزانی ئاو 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 و دەستی بە دەستی کردن بە خەڵکەکە، ئەمەش سوودی خۆی تیایە و زۆر هەراسانی کردووین بە فڕەفڕی مۆلیدەکان و تەنکەرەکان کە هیچ پلان و بەرنامەیەکی نییە، زۆر بێسەروبەرە و تەنانەت شەوان کاتی خەوتنیش ئیش دەکات. داوای دوورخستنەوەی نووسینگەی هەواری زانکۆ دەکەین لەناو پڕۆژەکە بۆتە شوێنی کڕین و فرۆشتنی یەکەکان، کۆمپانیای دایک بە هەموو شێوەیەک بەشداربووان بێزار دەکات تا یەکەکانیان بفرۆشن بەوان بە هەڕاج کە ئەمانە زۆربەی فەرمانبەرانی خاوەن ئەسڵی یەکەکانە تەنانەت پارە لە سەیارەی غازفرۆش و سەوزەفرۆش و میوەفرۆشەکانیش وەردەگرێت بۆ هاتنەناوەی پڕۆژەکە و کاسپی ڕۆژانەیان کە ئەمەش وا دەکات نرخەکان لەسەر ئێمەی بەشداربوو بەرز بێتەوە، واتە بەبێ وەرگرتنی پارە نایەڵێ هیچ کەس سوودمەند بێت لەو پڕۆژەیەدا. کۆمپانیای جێبەجێکار بۆ قەرەبووکردنەوەی ئەو زیانەی بەری کەوتە لە بەرزبوونەوەی نرخی دۆلار بە دینار دەیەوێت ئەو زەرەرە بە دانیشتوانی هەواری زانکۆ پڕکاتەوە. نەبوونی یاریگایەک و باخچە و مناڵان کە زۆر پێویستە لە پڕۆژەکەدا هەبێت، بەڵام لە جیاتی ئەوە هەستاون بە دروستکردنی کۆشک و تەلار بۆ خۆیان لە خۆشترین و بەرزترین شوێنی پڕۆژەکە و زۆر بە زووی تەواوی کردووە بە پێچەوانەی خزمەتگوزارییە گرنگەکانەوە وەک تەواو نەکردنی خەزانی ئاو. داوای ڕوونکردنەوە ئەکەین سەبارەت بە 74 یەکەی شوقە کە زیاد بووە لە پڕۆژەی فەرمانبەرانی زانکۆ ئایا ئەم شوقانە دراوە بە کێ و کێ لێی سوودمەند بووە؟ ئەمە هەموو سیانزە خاڵە هاوڕێیان هیوادارم بیخەنە ڕوو خۆشتان وردبینی بکەن لەسەر پڕۆژەکە و بەردەوام بەردەوام بین هەتا جێبەجێی نەکات.